لە سیدەکان ژیوەکی هەمی باژار و باژارۆکێن هەرێما کوردستانێ وڵاتی پشتی خۆڕناتەشتێ وەکی نەریتێکی کەفنەر پیرۆز بۆیە جەژنە قوربانێ لە ماڵبات و کەس و کارن خواتکەن لە گوندێ سیدەکانە کەفن ژی پشتی تەمامبوونە نوێژە جەژنێ وڵاتی بخۆڕنا جەژنێ بەرەفوێ ماڵێ پڕێتکەون یەکو هەمی ساڵە یەکەم ڕۆژە جەژنێ سفرەیە خوا بۆ میهوانان ئامادە دەکەن. مەراسیمی جەژنی قوربان و خوێندنەوەی سروتە ئاینیەکانە ئێرە گوندی سیدەکانی کۆنا دینداری و خواپەرستیش لە ناوچەکە هاوشێوەی ناوی ئەو گوندە مێژوویەکی کۆنی هەیە. لەو مزگەوتە پتر لە 200 ساڵە ڕێوەڕسمەکانی جەژن و بۆناینیەکان بەڕێوە دەچن. لێرە خەڵکی گوند پیر و گەنج بۆ نزاو پاڵانەوە هاتوون بۆ مزگەوت. نوێژی جەژن یەکێکە لە نەریتە ئاینەکان و نەریتە کۆمەڵایەتیەکانیش کە لە بەیانەکەی تەکبیر لێ دەین دواتر دەست بە نوێژی جەژنەکەین لە دوای نوێژی جەژن و تاری جەژنیش ئەخوێندرێتەوە لە دوای ئەوە تۆقە و مسافەحە و گردەن ئازایی لەکەکرێت لە مزگەف دوای دێینەوە لە ماڵی خۆمان لێرانە نان ئەخۆین مسلمانان دێخوا خێری هەموو لایەکی بنووسی وەکو عادەتە چی قەدیمەکو نەریتێکی کۆن کە ئێرەش کۆنتترین شوێنی سیدەکانی و کۆنتترین مزگەفتی سیدەکانیش هەر ئێرانەیە لە بابل بابەوە و ئیشەشمان هەر کردیە کە ئەمە بەخۆمان بە بنەماڵی بەواپیانش مەشهورین ئەو کارەیە ئەنجامە دێن جەژنی هەموو لایەکیش پیرۆز بێت. دوای خۆرهەڵاتن و تەواوکردنی نوێژی جەژن و گردەن ئازایی لێکتری بۆ خواردنی نانی بەیانی بەرەو ئەو ماڵە بەڕێ دەکەوین کە هەموو ساڵێک لە یەکەم ڕۆژی جەژن سفرە و خوانیان بۆ میوانان ئامادەیە. پێشی بە دەوری مە پێشی ئەلعانە چێشتەی جێژنەی نەبردە مزگەوتی چێشتەی جێژنەی نەبردە مزگەوتی برسمان هەموو یەکرا چێشتەی جێژنەی نەخوارد و جێژنانان لێک دەکرد و هەموو بە برایەتی ئەلحەمدوللای شکر و جاهەنجینەکە مەلای ئاینیان وە پێشەکەت و نابێت مەچوونە هەموو ماڕە هەمویان پێڕێک ناکەتن بە زۆربەی ماراشە چوونێ تێگەیشتی برا ئەچوونێ شیوێ جێژنەیشان سبەینی لوێک دێنارد شیوێ جێژنە جیرانە لوێک دێنارد و مەسەڵ ئەمن لۆ توە تو لۆی دی وە تو لۆی دی و لاو گوندە و لە ناوچەکە بە گشتی نەریتە ئاینی و کۆمەڵاتیەکان لە جەژن ڕێچکەی مێژووی خۆیان بەرنەداوە. تەبایی و خۆشەویستی و ڕۆحی لێبوردەیش هێشتا لە نێو خەڵکی ئەو دەڤەرەدا بە زیندووی ماونەتەوە. سیدەکە مابوون مەلە مابوون ژین ئێستا سپی مابوون هەچوونە جێژنانیان بتاتە ماڕەزە تاتێ مارا من بیانی لە ئێوانە هەروە قەدیم و زەمان سیدەکەش هەموو هەر قەرەبارق بووە بەس ئێستا ئێپێشا چ نەماینە کەسی بە تەمەن نەماینە کەسی بە تەمەن ئەتۆی بە تەمەنە هەم دێ تەکەی دەرێژ قادر کەسی بە تەمەن نەماینە نەکو قەدیم و زەمان سیدەکە جێژنی هەر خۆش بوو هێجا دواییینە جحێولی محێرا داواتیانە کرد هەچون بریچەی هەردی خرد جۆلێنە پەداریانە کرد ئاردەلانیانە کرد خۆش بوو ئەمە ڕێگەڕان جەژن جیالە مرۆڤە گەورە و بەتەمەنەکان بۆ منداڵانیش خۆشی و تایبەتمەندی خۆی هەیە. مەهدی داود، کوردستان تیڤی، سیدەکان.